لأن أَخْوَى جَوْرِهِ خَوْيَ دَفَرْمَى وَلَقَدْ بَعَثْنَا فِي <applause> كُلِّ أُمَّةٍ الرَّسُولَ إِمَّا هَمُّ جَلِيكِ هَمُّ نَتَوَيَكَ إِلَّا رَسُولِكَ مَا النَّارُ وَبَوْشِ النَّارِ دُوَيَتِ فَرُؤُدْ جَلَابُوَشِ النَّارِ دُوَتَا أَن يَعْبُدُ اللَّهَ وعبادتي اللَّهُ بِكَن بۆی خوا بپەرستن بۆی بندەی ڕاستەقیی نەیخوابن وەجدنی بۆ تاغوت بۆی لە تاغوتەکان دور بن تاغوت چیە؟ تاغوت ئینسانێکی زاڵمیستەمکاری ملهڕرا کە گوێ بە مافەکانی ئینسانەکان نادا خەڵکی ئەچەوسێنێتەوە هەموو داهی کۆمەلگا بۆ خۆی ئەبا بۆ خۆی خزنی ئەکا، بۆ خۆی حەپەلوی ئەک ئەێ ئینسانی باوەڕدار دەستەوەی ئەمانە نەوێت ئەوێ عیبادە دوامان لیەکە لە بەردەم زاڵما بڵین زاڵم. بڵین ستەم کار بڵین لەسەری زۆڵمەکە درڕااوستە. ئیسلام بە عیباادەتەکانیوە ئەکا لە مسلمانان بە هیچ جۆرێ نابێ ئاشنا ببن بە زاڵم، زاڵمیان خۆش بووە لەگەڵ زاڵما بڕۆن بە ڕێگەدا پشتیوانی زاڵم بکەن پشتیوانی بکەن لە هەنگاوەکانیدا. هەرگیز قتعەن ئینسانی باوەڕدار لەگەڵ زاڵما یەک نایەتەوە، لەگەڵ دیکتاتۆرە یەک ایەتەوە بۆی ئەم وڵاتە مسلڵمانانە ئاوایان بەسەر هاتووە چونکە مسلمانان بەداخەوە لە بەش یگلمانای غیبادە تێگەشتوون کە ئەنجامدانەتی بەو شێوازە بە لاشە بە جموجوڵی ئەندامەکانیان بەڵام بەشە تێگەشتنە فراوانەکەی کە خوای گەوروپەرگار پێویستی کردو ئەبێ ئینسانی ئابد هەر بۆ خوا سوش دە ئەب، ئەێ دڵیشی و ئەێ ئارااستەشی و ئەێ خەعاتیشی تەنها بۆ بەرنمەکەی خواابێ نەک بۆ بەرنمەیەکی ئالمانی دنیاایی خراپەکاری ساڵمیستەمکار بێ ئەم دوانە لەگەڵ یەەکە هەرگیز یەک نایەتەوە بۆ یە خۆشەویستان گرنگە لە ئامانجەکانی عباەت تێبگەین بۆ ئەوەی خخوای گەورە پەروردگار لێمان ڕازی بێ و عیباەتەکانمان قبول کااو